بۆ بەرچاوڕوونی هاوڵاتیان ئێمە لە بەڕێوەبەرایەتی گشتی ئاو ئەوڕۆکان طبعا بە هاوکاری هەموو بەڕێوەبەرایەتیەکان لە شار و شارستەکانی کوردستان لە مانگی یەک دەست دەکەین بە خوێندنەوەی پیوەر. پیوەر لە ئێستاوە دەکەوێتە کار ئەو ماڵانەی کە پیوەریان هەیە لە مانگی یەک ڕێگەی پیوەرەکەەوە ئاویان بۆ پارەی ئاوی دەبی بدەن لە بۆ حکومەتی هەرێمی کوردستان. ئەو بڕە پارێش ئەفتیما دەکاتە سەر ئەو بڕە ئاوەی کە هاوڵاتی سەرفی دەکاتن. ئێمە لە بڕێوەبەرایەتی گشتی ئاو ئاوڕۆکان چەند نرخێکمانداناوە یاخود چەند تاپێکمانداناوە. تاپی یەکەمیان لە 5000 لیتر 5 متر مکعب سێجایە، هاوڵاتی نزیکەی تەنها 250 دیناری ئاو دەدا. ئەوە وەکو بەشێکی خۆڕاییە بۆ ئەوەی هاوڵاتیان ئێمە تەرجیعیان بکەین بۆ ئەوەی ئاوسەرف نەکەین لەو ڕێژە ئەگە بتوانن یشێ بکەن لەو ڕێنجە. لە پاش ئەوە دەڕاتن لەو 15 متر سێزا 15 متر سێجا 15 متر سێجا هەر متر سێجای بە 400 دینارە کە دەکاتە 15 جاران 400. ڕێنجی سێم کە دەویتە 600 دینار، ئەوش 30 متر سێجایە، لە 30 متر سێجا دەکاتە ڕێنجی 600 دینار. ئەگە زیاتر و تەبعاً زیاتر دەبیتن. تەنها بۆ ڕوونکردنەوەی هاوڵاتیان متر سێجا 1000 لیترە، یعنی واکو بڵێین دەکاتە 5 بەرمیل 5 بەرمیل ئاو، یعنی واتە هاوڵاتیەک ڕۆژانە یاخود ماڵێ ئەگەر 5 بەرمیل ئاو سەر بکەن دەکاتە 1000 لیتر، دەکاتە 1 متر سێجا، مانگانە دەکاتە 30 متر سێجا، هەر متر سێجای بە 400 دینار لە سەری حساب دەبی دەکاتە 12000 دینار. هاوڵاتی ئەوەی 30 متر سێجا کو ئاماژەمان پێکرد ڕۆژانە متر سێجایە گواتە ڕۆژێ 5 بەرمیلی سەرف بکە، ئەوەی بە شێوەیەکی لەگەر بکەینەوە مانگانە 150 بەرمیل ئاو سەرف بکە، مانگانە تەنها 12000 دیناری بۆرێتەوە. بەڵام کە لەو ڕێژەیە زیاتر بوو لەگەر ئەو ڕێژەیە حسابی لەگە دەکرێتن کەواتە ئەو نرخی کە دانراوە ئەگەر هاوڵاتی پەیڕەوی ئەو ڕێنمایە بکە یاخود ئەو سعرانە بکە هەمان ئەو بڕەپارەیە کە پێشان دەیدا کاتی لەسەر ڕووبەر حساب دەکرا. بەڵام کە تەجاوز بکاتن لەسەر ئەوەی و ئێمە دەشبینی بە جێری ئەو داتانێکایەتمە زۆر تەجاوز دەکرێت چونکە هاوڵاتیان لە جیاتی 30 متر سێجا ڕەنگە گەیشتنە 70 و 80 و 90 متر سێجاش. تەبعاً لەو کاتە بڕەپارەیەکی زۆر دەبێتەوە لەوە هاوڵاتیان ئاگادار دەکەینەوە کە پەیوەست بن بە ڕێنمایەکانی هەموو عالم، هەموو یونیسف و یاخود بەڕێوەبەرایەتی گشتی ئاوڕۆکان و وەزارەتی شارەوانی بۆ ئەوەی ئێمەش حەز ناکەین بڕ ئاوی زۆر سەر بکەین چونکە تەثیر لە خەڵکی تر دەکاتن، ناتوانین ئەو بۆ خەڵکی تر دابین دەکەین. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.